Bismillahirrahmanirrahim. Elhamdülillah ve salatu ve selamu ala Resulillah. Allahümme iftah lena evvâbe rahmetike ve elhiqna bis salihin. Allahümme alimna ma yenfa'una ve enfa'na bima allamtena ve zidna ilmen ve fehmen fiddin. دێینە سەر ڕکنێک لە ئەرکانەکانی ئیسلام کە سەلاتمە تەواو کرد دێینە سەر دووەمیان و ئەقیم الصلاة و ئاتو الزەکات. ئەو دووشیان پێکەوەیە و لێک جودا ناکرێنەوە. الزكاة أحكامها الفقهية وأدلتها. معنى الزكاة يكم يم معنى لغوي مأخوذ مأخوذة من زكاة الشيء يزكو أي زاد ونما. لە ڕووی مەعنا چیە یەعنی زادە کە کاتێک دێ کەسەکە دێ زەکایەتی لێ زیاد دەبی و هەروەها گەشەش دەکا. هەروە بمعنى الطهارة قد أفلح من زكاها بریتیە لە نەفس شێ ڕزگار دەبی ئەو کەسەی کە نەفسی خۆی چیە کە نەفسی خۆی پاک دەکاتەوە کە نەفس پاککردنەوە قد أفلح من زكاها باسی نەفسها. یعنی النفس من الاخلاق الردیئە کەواتە لێرە کە دووشت زۆر میوە زەکات بمعنە پاکردنەوە زەکات بە مانای چ زیادبوون و گەشەسەندن یعنی کاتێک درێ زەکات دەدەی ماری خۆت چ دەکەی و پاک دەکەی کاتێک زەکات دەدەی کەواتەیە گەشەی پێ دەدەی زەکات وەکو هەندێک کەس تێگەیشتێک و دەترسێ لە زەکات کە خاستە الذين يبخلون ويأمرون الناس بالبخل کاک بەخۆی ڕەزیلە و خەڵکی دەهوێ وەکووی بی لە چی لە بۆی لە فەقیری دەترسێ فەقیری شتێکە خوای پەروەردگار کە داینایە کە داینایە لێ ئینسان لێی نەترسێ چونکە ترسان لە فەقیری دەلالەتە شەیتان چوویتە ناو نەفسی ئەو ئینسانەی چوویتە ناو نەفسی ئەو ئینسانەی بۆ وێ لێ دەکە لە فەقیری بترسێ نابەخشی. في اصطلاح الشريعة الإسلامية القدر قدر مخصوص من بعض انواع المال بریتیە ڕێژەیەکی تایبەت لە هەندێک جۆر لە سامان یجب صرفه لأصناف معینة من الناس کاتێکی سەرفی دەکەی ئەو زەکاتە لە کۆمەڵە خەڵکێکی دیاریکراو عند توافر شروط معینە لە کاتی هەبوونی هەندێ مەرجی دیاریکراو یەعنی چیە بریتیە ڕێژەیەکی دیاریکراو لە هەندێ جۆر لە هەموو کەواتە زەکات پەیوەست نییە بە هەموو جۆرە ماڵێک تایبەت کرایە هەروەها ئەو ماڵەش نادرێتە هەموو کەسێک ئەویش دیە تایبەت کرایە ئەوەی تایبەت کرایە ئەو جۆرە مارانەی کە لێشی دەبەخشین سامانەنەی مەرزی تێدا ئەو مەرزان دەبی بێتە جێ ومسمي هذا المال زكاة یەکەمیان ينمو ببكرة ببركة إخراجها لۆ پێدرێن زەکات لەبەرئەوەی ئەگەر بێتو ئینسان بەخشی بەواسطەی ئەو بەخشینە چیە پارەکەی چ لێ دەکا پارەکەی زیاد کا هەروەها بمثابة تطهير لسائر المال الباقي فيه من الشبهة ئەگەر بێتو پیسایش تێدای بوو ئەو زەکاتە چی لێ دەکاتن پاکی دەکاتەوە. تاريخ مشروعيتها كانت في السنة الثانية من الهجرة النبوية بە هەمان شێوە کاتێک کە کار باسی چەندەهاشما کرد سۆمی ڕەمەزانما کرد کە دووەم ساڵی هیجری بوو بە هەمان شێوە زەکاتی فطر و زەکاتی ئەو زەکاتش لەو کاتی واجب بووە. حكمها ودليلها الزكاة ركن من أهم الأركان الإسلامية فدليلها من الكتاب أقيموا الصلاة وآتوا الزكاة وأقيموا يعني بيدنوا الأمر بها مكرر في القرآن في آيات كثيرة كما ورد ذكرها في 32 موضعا لە 32 شوێن باسی وأقيموا الصلاة وآتوا الزكاة دووبارە دەکات ودليلها من السنة بني الإسلام على خمس شهادة لا إله إلا الله وأن محمدا رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة زەکاتەکەش چیە؟ بە هەمان شێوە بنیە ئەرکانە کەواتە ناتوانی بە کەسێک برێ مسلمان ئەگەر بێت و بڕوای بە یەک لەو ڕوکنانە نەبوو نارێ مەگە نەیدا درێن بڕوای پێ نەبوو بڕوابوون شتێکە نەدانیش دەرێن کاکە ئەو نەدانەت لە چییە بۆیە حوکم مانع الزەکات ئەو کەسەی کە زەکات نادات دوو جۆرمان هەیە کاکە چۆن باسی نوێژمان کرد کە گۆتمان حوکمی چی ئەو کەسەی کە نوێژێ ناکە گۆتمان دوو حوکمی هەیە نییە ئێکەچیان کە بڕوای پێ نییە ئێکیان کە لە تەمبەڵی نایکە ئەوە لە مەزهەبی شافعی ڕوونمە بە هەمان شێوە حوکمی مانع زەکات دوو جۆرە حوکم من منعها منکرا لها کەسێک کە نایدا ئینکاری دەکات دەری ئەسڵەن هەر ڕکن نییە ئەرکانی ئیسلام نییە. علمت أن الزكاة ركن من أركان الإسلام فهي ثالث الأركان بعد الشهادتين والصلاة. ولذلك أجمع العلماء على أن من جحدها وأنكر فريضتها فقد كفر وارتد عن الإسلام. ئەو ئیجماعی لەسەرەوە تەواو کابرا ناکرێ ما معلوم کە شتێک معلومە بالضرورة من الإسلام کە پێویستی بە بەڵگەی نیە تەواو هەموو کەسێک زانێ زەکات ئێستا کابرای کەمێکی خوێن بێت و غێری مسلمانیش زانی لە ئیسلامدا کە ئەو شتانە مسلمان نوێژ دەکا پارە دەبەخشی دەستە حەزێ ئەوانە بە چ دادەنی بە ڕوکنە کابراش خۆی بە مسلمان دەبری وەڵا کاکە ئەوە بڕوام پێ نییە ئینکاری بکە علەما دەرێ ئەو جۆرە کەسە بەو جۆرە فکریە بەو جۆرە بیواوڕە خروج دەکە لە چ؟ لە دینی ئیسلام. چونکە تو ئینکاری چ دەکەی؟ ئینکاری ئاەت دەکەی. ئینکاری ئاەت دەکەی. بۆیە قال النووي رحمه الله تعالى نقلا عن الخطابي فإن من أنكر فرض الزكاة في هذه الأزمان كان كافرا بإجماع المسلمين. هو ابن حجر العسقلاني دەفەرموێ وأما أصل فريضة الزكاة فمن جحدها كفر. هەر کەسێک برێ کاکە زەکات وجودی نییە وەکو ئێستا کە کۆمەڵە کەسێک پێ ئابوو ئێدی لە ڕاگەیاندنەکان ناوی زەبەلاحیان نێنایە پرۆ نازان پسپۆر لە بواری ئیسلامی و پسپۆر لە خوێندنەوەی ئیسلامی کابراش ئەسڵەن کەسێک دەی پسپۆر بی لە خوانی بواری ئیسلامی دەبی مسلمانێکی ڕێک و پێک بی تێ ئەو ئینکاری نوێژ ئینکاری ڕەمەزان دەکا ئینکاری چەندەها بابەت دەکا ئەوە شایانی ئەوەیە شایانی لێی بدرێ. تەعزیر بکرێ نەک بێ وەڵا کاکە خەڵک ئیهتیمامی پێ بدە و گەورە بکرێ. حکم من منعها بخلا وشحا ئەگەر بێت و کەسێک لە ڕەزیلی نەیدا ئەوە لە ڕەزیلی نەدا ئەوە کابرایەکە چییە؟ کابرایەکە دەبتە کەسێکی چییە؟ کەسێکی فاسق کەسێکی فاسق. اینجا دوو جۆرە مەنع هەیە خۆشەویستان. مەنعێک ئەگەر بێت و ئەم بە تەنیا بووم اعتقادم بۆ بوو کە واجب نییە ئەوە چووە دەرێ کەسەکە بەستە دەرێ. بەڵام ئەگەر بێت و دووەمیان لە ڕەزیلی بوو یەک کەس بوو ئەو هیچ کێشەی تێدا نییە. دەوڵەت دەچی لێی دەستینی هەمووی حیساب دەکا و غەزبەن لێی دەستینی ئەوە زەکاتە ئەوە ماڵی خوایە دەی بیدەی. ئەگەر بێت و شەڕی لەسەر کرد ئەوە لەو کاتێ شەڕی لەگە دەکرێ. ئەگەر بێت و جەماعاتێکیش بوون ئەوە خەتەترە مۆمنە شارێک بری وەڵا کاکەمە زەکاتی نادەین وڵای کاکەمە ڕەزینی ئەو قوڵ نییە لە ئیسلامدا دەبی وەی لێ بکەی زەکاتی چییە؟ زەکاتی بدە ئەگەر بێت و دەسەڵاتەکە دەسەڵاتێکی چ بوو؟ دەسەڵاتەکە دەسەڵاتێکی مسلمانە نەبوو. من تجب عليه الزكاة والذين يكنزون الذهب والفضة ئەوە لەسەر ئەو ئاەتەی بوو کە بخلەن. من تجب عليه الزكاة ئەو کەسانە چین کە زەکاتیان یان ئەو صفەتانیان تێدا بوو ئینجا زەکاتیان لەسەر واجبە. شروط وجوب الإسلام کەواتە یەکەم شت کە ئەو کەسە زەکاتی دەی بدە دەبی مسلمان بی. وتمە بابەتەکە بابەتە چی چییە؟ بابەتی چی پەیوەندی بە عەقیدەوێ پەیوەندی بە باوەڕ بیر و باوەڕ. کەسێک گوتی مسلمانم کەواتە یەکەم صفەتی لێ هاتە جێ کە خوای پەروەردگار مخاطبە دەکا و ئەقیموا الصلاة و آتوا الزکات. کەواتە لێرە الئیسلام لە دنیاێ چێ مطالبە زەکات بدا؟ مسلمان زەکای دەدا، بەڵام لە قیامەتدا کافریش مەطلوب بووە کە ئیمان بینی زەکاتیش بدا. وەکو خوای پەروەردگار کات دەفەرموو ما سلککم فی سقر قالوا لم نکن من المصلین. ئی خۆ خوای خۆمە دەرێن کاکە گەر بێت و نوێژ بۆ نمونە گەر بێت و کەسێک لێرە ببرێ کاکە ئەمن مسلمانیم خۆ نارێ بێ لە نوێژ بکە پێی دەری مطالبە دنیا مطالبە، بەڵام لە ئاخرەتدا خوای پەروەردگار حسابی لێگەر دەکەیان نا، ئەو حسابی قیامەتی جودایە. ئەمە تەنها لێرە باسی حسابی دنیاوی دەکەین. ئەو کەسە دەبی زەکات بدا کە دەبی مسلمانی، یەکەم صفەتی ئیسلامی. دووەم ملکیەت نصاب، هەروەها ئەو مالە دەبی بگاتە ڕێژەیەک، لە پاشەوەی ڕێژەکان دیاری دەکەین. هەر مالێک بۆ نموونە زێڕ و زێو ڕێژەی تایبەتی خۆ هەیە، هەروەها ئاژەڵ ڕێژەی تایبەتی خۆی هەیە، هەروەها عروضی تیجاری ڕێژەی تایبەتی خۆی. کەواتە دەیبی ئەو مالە بگاتە چ؟ بگاتە نیصاب. ئەگەر بێتو نەگاتە نیصاب زەکاتی لەسەر نییە. بۆ نمونە من کاکە 39 سەرەمەڕم هەیە، بە هەر 39 سەرەمەڕم هەبێ تا دەمرم یەک قلە زەکاتیشی لێ نادەم، هەر مسلمانیشم و لۆ چونکە ملکیەی نیصابی چییە؟ مەڕوماڵە دەبی لە چەند دەست پێ بکە؟ لە 40 دەست پێ بکە، وەنیە؟ دەبی. گۆتم کە ئەو مەڕوماڵاتەش چییە؟ ئەوە نییە دابەستی، چونکە دابەستیش حکومەکەی جودایە. ئەگە 29 سەرە مەڕم هەبی دابەستی بی لە بۆ کڕین و فرۆشتنێ بی ئەوە پارەی چی دێدەی عروضی تیجاریە لە عیلاقەی بە سەرومەریدا نییە کە نەماوە چنە پارەیە باشەوەی باز دەکەن وا دەبی زۆر جارێ ئینسانەکان لێکی تێکەڵ دەکەن کە حەیوانات کە مەرجی خۆی هەیە باشە مرور حول مروری چی حول قەمەڕی هەروەها دەبی بەو پارەش چییە کە بۆ نمونە ئێستاکە ئەمن کاکە با برین دوو دەفتەرم هەیە ئێستاکە و سارشکە ئەو وەختانە دوو دەفتەرەکە دەبی چی لێ بدەم هەم نیسابە هەم چیە هەم ساڵیشی بەسەدا سوڕایتەوە بەڵام حەولی قەمەڕی لە بۆ بەروبووم و بابەتی کوشتوکاڵی عیلاقەی بە چی دانیە حەولی قەمەڕی نییە وآتوا حقه یوم چ حصادی لەو ڕۆژێ دەدریەوە دەبی چی لێ بکەین بۆ نمونە ئێستا کە دەبینی گەنمەشامی گەنمەشامی جاروێ دوو وەرز دەیچینی منە قوتە یان نا قوتە دەتوانی هەری یکری یان نا دەزانیت چەندان سیفەتی تێدایە کەواتە هەر جارێک ئەتوو دەیچینی و دێتە بەرهەم چی لێ دەکەی دەبی زەکاتی بدەی عیلاقەی بە حەولی دانیە ئەوە ئیستیسنا لە بۆ دانەوێڵە و لەگە بەرهەمی چ وتمان بەرهەمی بریتە لە خورما و هەروەها مێژوو ترێ دەگرتەوە کەواتە ئەو سێ شەرتە کە یەکەمیان ئیسلام دووەمیان نیصاب سێمیان چ بوو حەول ئیستیسنایەکمان هەبوو الزكاة من مال الصبي والمجنون. لە مەزهەبی شافعیدا بابەتێک هەیە کە ئایا ماڵ پەیوەستە بە خودی ئینسانەکە یان پەیوەستە بە پارەی موسڵمانەکە. لە مەزهەبی شافعیدا زەکات لەسەر ماڵی منداڵیش بۆ نمونە کەسێک پیاوێک وەفاتی کرد منداڵی هەبوو ئەو منداڵانە بالغ نەبوون میراتیان لۆ دەستی ئەو میراتە لە پاش ئەوەی تەواو کەسەکە وەریگرت کەواتە بۆ ساحێب چێ ساحێب مار ئەو منداڵەوە نییە ئەگەر بێت و بتوان بی تیجارەت بی پریمەڵا کاکە ئەو بابەتی ئەو تیجارەت لەبەر ماڵی منداڵە زەکاتی لێ ناکەی مەزەبی شافعی دەرێ زەکات دەبینە ماڵی منداڵیش بدرێ باشە ئەگەر بێت و ماڵی شێتیش بوو خۆشە تەکلیفی لەسەر نییە بەڵام تەکلیفەکە پەیوەندی بە چ هەیە پەیوەندی بەسەر پەرشتیارەکە هەیە یعنی بۆ نمونە ئەگەر بێت و منداڵەکە زەکاتەکەی نەدا شێتەکە زەکاتەکەی نەدا گوناحبار نابن چونکە تەکلیفیان چیە تەکلیفیان لەسەر بەڵام ئایا بەڕێوەبردنی ئەو ماڵە منداڵەکە بەڕێوەی دەبە یان کەسەچلی بەڕێوە دەبا کەسەچلی بەڕێ کەواتە زەکات دانەکە لەسەر چێە لەسەر خودی کەسەکەیە سەرپەرشتیارەکەی وەلیەکەیە ئەو وەلیە دەبی زەکاتەکەی بدا ئەو وەلیە زەکاتەکە چەندەها دلیلمان هەیە یەکەمیان هذه فريضة الصدقة هذه فريضة الصدقة التي فرض الله فرضها رسول الله صلى الله عليه وسلم على مسلمين فالمسلمون عام بەڵام لێرە من ولي يتيما أو زیاتر کە من ولي يتيما له مال فليتجر له هەر کەسێک بووە سەرپەرشتیاری مالی یەتیمێک با چ لێ بکە با کڕین و فرۆشتنی پێکە ئه ولا يتركه حتى تأكله صدقة کە بە شێوەیەک وازی لێ نەینی یعنی یعنی لێرە دەرێ بڕۆ کاسبی پێ بکە نەچی کاسبی پێ نەکەی ئەگە کاسبی پێ نەکەی هەر ساڵێ تو چ بێت دەبی چی لێ دەدەی زەکای لێ ئاخرەکەی چی لێ دێ تأکله صدقە صدقە هەمووی چی لێ دەکا هەمووی دەخوا ئەو حەدیسە دەلالەتە لەسەر ئەوەی کە ماڵی یەتیمیش چییە ماڵی یەتیمیش کە زەکاتی دەکەوتە سەری لۆ ئەگەر وا پێغەمبەر صلی الله علیه وسلم لۆ دەیگۆن بڕۆ ئیتیجار بکە تاکو سەدەقە نەیخوا کەواتە سەدەقە لۆ ئەگەر بێت و هەریگری هیچ پارەی لێ سەرف نەکە سەدەقەکە چی لێ دەکە ڕۆژ بە ڕۆژ دەیخوا و کۆتایی بە پارەکەی دەینی کەواتە زەکات دەکەوتە سەرمانی منداڵیش هەروەها دەکەوتە سەرماڵی شێتیش. دێنە سەر الاموال التي تجب فيه الزكاة لێرە بە شێوەیەکی مختصری بازەکە لە پاشەوە دێ تەفسیلێ دەدەینێ ئەو ماڵانەی کە زەکات ئەو سامانانەی کە زەکاتی تێدا دەبی بدرێ یەکەمیان إن الأساس الذي تتعلق بموجبه الزكاة بأموال وهو صفة النماء ئەو سەروەت و سامانەنەی، ئەو سامانانەی کە زەکاتیان پێوە ڕەبتە سیفەتی چیان هەیە؟ سیفەتی نەمایان هەیە یعنی زیاد دەکەن. فكل مال قابل للنمو والزيادة يتعلق به حق الزكاة. کەواتە لێرە قاعیدەیەکمان دروست هەر ماڵێک زیاد ببی کەسەکە کاسبی پێ دەکات دەبتە هۆی زیاد بوون باشە شەریکەیش دەبتە زیاد بوون کەواتە ئەو ماڵە قاعیدەی ضبطیش دەری هەر سامانێک بۆ هۆی ئەوەی نەمای تێدا بوو زیاد بووی تێدا بوو ڕۆژ بە ڕۆژ زیادی دەکرد ئەوە پێویستە زەکاتی تێدا بدەین. وكل ما لا يقبل النمو من الأموال الجامدة هەر ماڵێکیشی جامد بوو لە شوێنی خۆ ڕاوەستا نمووی نەکرد لا يتعلق به حق الزكاة ئەوە مافی زەکاتی پێ پەیوەست نیە. ئەو قاعیدەیەکە ئەو قاعیدەی کولیەش دێین لە دوای جێبەجێ دەکەین. ئەو ماڵانەی کە زەکاتی پێویستە لێ بدەین النقدان کە یەکەم شت باسی نەقدانی کردیە مەبەستی الذهب والفضە لە پاشەوەی باس دەکەین ڕێژەکەیان چۆنە و چۆنیە چۆن حیساب دەکرێت بە بەڵام کە باسی درهەم دەکەین لە وەخت خۆ لە کتوبی فقه کاتی ناوی درەم هات درەم یعنی چ زیو ئەدی دینار دیناریش یعنی زێڕ کە لە کتوبی فقی دەرێ ئۆندە درهەمە و ئۆندە دینارە دینارەکە و درهەمەکە ئیدی هەرێکیان لە پاشەوەی باس دەکەین درهەم با برێن چەند غرام بووە و هەروەها باسی زێڕیش دەکەین. الذين يكنزون الذهب والفضة ولا ينفقون في سبيل الله فبشرهم بعذاب أليم. أنواع الذهب والفضة التي تتعلق به الزكاة أو مهمة الدرهم والفضة والدنانير الذهبية. دیارە لە وەختی خۆ کە بریتە زێڕ و زیویان لە چ دەدا؟ دەیان کردە دراو. کەواتە زێڕ و زیو ئەگە دراویش بووی پێویستە چی لێ بکەی؟ زەکاتی لێ. السبائك هەروەها ئەو سەبائیکانەی من كل من الذهب والفضة هەر ئەو خشت و ئەو بابەتانەی کە لە زێڕ و زیون ئەوانەش هەمویان چییە؟ هەمویان زەکاتیان لێ دەکەوێت. لە پاشەوە ئیستثناء هەیە. الأواني والقطع الفضية والذهبية المعدة للاستعمال والزينة ئەگەر بێت و خۆی ئەوانە دروست نییە کە ئینسان ئەوانی زێڕی بی ئەوانی فضەی هەبی بەکاربینی باسمان کرد یان نا؟ باسمان کرد بە تەفسیری لە بۆ مسلمانی دروستی هەتا گوتمە ئەگەر بێت و چی لێکرابی وەکو ئێستا کە زۆر زار هێدرین کە هەر ساو دەورێکی خەتێکی پێدامی خەتەکە زێرداری دەکەن بە زێر گوتمان بە هیچ شێوەیەک دروست نییە. ئەوەکەی پێغەمبەر صلی الله علیه وسلم کاتێک ئەنەس باس دەکەن لە بۆ پەرداغەکەی پێغەمبەر صلی الله علیه وسلم بریتیە بە چ جیاکرایتەوە؟ بە فضە جودا کرایتەوە بە فضە. کەواتە ئەو بابەتە بەڵام ئەگەر بێت و کەسێک ئەوانی فضەی هەبوو ئەوە ئەوەش زەکاتی لێ دەبدا چونکە ئەگەر بێت و ئیستیعمالیش بکە چونکە ئیستیعمالکردنەکە ئیستیعمالێکی حەلالە یان حەرامە؟ حەرامە لە شتی حەرامیش کە زەکاتەکەی دەکەوتە سەرێ. ولا زەکاتە فی الحلی بەڵام ئەو خشل و سەبایەکانی کە ئافرەت بەکاری دەهینی لە بۆ جوانی ئەوە زەکاتی لێسەنی. ئێ زێڕینگرەکان ئێستا دەبی زەکاتی خۆ بە چ حساب بکەن؟ نایبری وڵا کاکە ئەوانە زەکا حولینە ئەوە حولی نییە سەبائیکن ئەوە هەموو ماڵە لەبەرەوە تو چی لێ دەکەی؟ نمووی پێ دەکەی نمووی پێ دەکەی کە حسابەکەی چییە؟ حسابەکەی ڕوون و ئاشکرا. لا زەکاتە فی الحلی کەوە چەندە حەدیثمان هەیە لا زەکاتە فی الحلی هەروەها چەندە کە لە سەحابەمان لە عایشە هاتیە لە بن عومەر هاتیە کە ئەوانە کە زەکاتیان منداڵەکانیان یان جەواریەکانیان کە هەبوونە بەبرێن زێڕ و زیویان لەبەر بۆ زەکاتەکەشیان چیە؟ زەکاتەکەشیان نەدایە. بەڵام ئەگەر بێت و پیاویش ئەگەر بێت و هەنگوستیلەکەی زیو بوو ئەویش بە هەمان شێوە چیە؟ زەکاتی نادە. بەڵام لەوەی زیاتر کە لە بۆ پیاوی چیە؟ ڕێگای پێ نەدرایە. ئەوە زەکات نەقدان کەواتە زێڕ و زیو. هەر شتێکی جێی زێڕ و زیوی گربیتۆ هەمان حکمی زێڕ و زیوی هەیە. هەر شتێک جێگای زێڕ و زیوی گرتۆ هەمان حکمی چی هەیە؟ حکمی زێڕ و زیوێ. لۆ ئێستا کە کابرا دۆلاری دابنی لە مارێ زەکاتی دەکەوتە سەرێ. ئایا دەبتە پارەشی مردی یان زندی؟ زندیە. لۆ زندیە لەبەرەوەی دۆلار چی لێ دێ؟ بەرز و نزم دەبی. ئێستا کۆمەڵە کەسێک بەس بە واستەی بەرزی و نزمی دۆلار چییە؟ پارەکەیان نموو دەکەم. الأنعام هەروە ئاژەڵ ئیبل والبقر والغنم بە هەمان شێوە کە ئەوانەش کە زەکاتیان یەک لەو سامانەی کە زەکاتی تێدا. الزروع والثمار کە بە هەمان شێوە کە ئەویش بە هەمان شێوە کە یەک لەو بابەتانەیە کە پەیوەستە بە چ؟ پەیوەستە بە زەکات. کەڵام تجب الزكاة فيها إذا كانت مما يقتات بریتی لەوەی کە ئینسان لە بۆ قوت بەکاردێنی ويمكن ادخاره. کەواتە سیفەتەکەی چ بوو؟ خواردنیە. هەروەها خواردنە بەڵام سیفەتی چی دیشی هەیە؟ يمكن ادخاره دەتوانێت چی لێ بکرێ؟ دەتوانێت هەرگیرێ. قەسب ئێستا چی لێ دەکرێ؟ هەر دەگیرێ. مێوژ چی لێ دەکرێ؟ هەر دەگیرێ. گەرم، نیسک، گەرمەشاب ئەوانە هەموو چی؟ برنج، ئەوانە هەموو بابەتانە چی؟ هەمووی ئەو سیفەتانەی تێدا. وذلك من الثمار الرطب والعنب ومن الزروع الحنطة والشعير والأرز والعدس والحمص والذرة إلى آخره. تو قاعدەیەکی لۆ دانێ. قاعدەیەکە چی؟ هەر کەشێ هەر شتێ قوت بوو دەخورا کە ئینسان پێدەژیا و هەروەها دەکراش هەرگیرێ. زۆر شتێ خۆ دەتوانی پێ بژی بەڵام هەر ناگیرێ. لە پاشەوەی چەند ڕۆژێکی پێ بچی چی لێ دێ؟ تێک دەچی. هەرگیرانەکەش زۆرە هەرژیان پێویستی بە ئەجهیزە و بابەتانە نەبین. ئەوانە برێ کاکە ئێستا ئەجهیزە هەیە لەناو معەلەبی دەنێ کابرا سارەشی ئەو عیلاقە هەرگیرانی ئیدیخارەکە ئیدیخارێکی بی طبیعی بی. ولا عبرة بما اقتات به في أيام الشدة والجد جذب. عبرەت بەوە نییە کە خەڵک شتێک دەکاتە قوت کە لە ڕۆژە ناخۆشەکاندا، بەڵکو اعتیادەکە ئەوەکەی لە ڕۆژی اعتیادەکان قوتە ئەوە پێوەرە. ودليل وجوب الزكاة كلوا من ثمره إذا أثمر وآتوا حقه يوم حصاده أنفقوا من طيبات ما كسبتم مما أخرجنا لكم من الأرض. هەروەکو لا تأخذ الصدقة من لا إلا من هذه الأربعة الشعير والحنطة والزبيب والتمر. کەواتە ئەوانە وأما القثاء والبطيخ ئەوانە باس کرێ کە ئەوانە نایانگرتەوە. چارەمی عروض التجارة بریتە لەو سامانانەی کە لە بۆ فرۆشن دانرایە. اینجا تو کتێبت دانەیە کتێب فرۆشی کەواتە عروضی تیجاری. مەڕ فرۆشی دەبتە چێ؟ دەبتە عروضی تیجاری. چێل فرۆشە کابرا دەبتە عروضی تیجاری. ئێستاوەکەی لە مەدانی حیواناتی هەیە هەموو حسابی چییە؟ حسابی ئەوە نییە چەند سەرمەڕی هەیە. حسابی چی لۆ دەکەی؟ حسابی کڕین و فرۆشی. کابرا بەڕی دەکڕی و دەفرۆشی ڕای دەگری ئەو لە بۆ ڕاگرتنێ نییە. هەروە قەسابیش حکمی چی لۆ دەکەی؟ بۆ نموونە قەساب هەیە 40 سەرمەڕین دەکری 50 سەرمەڕین دەکری گچکۆکە لە پاشەوەی چی لێ دەکا؟ دابەستی. دابەستیش کە کاتێک بەکاری دێنی هەمان حکمی چییە؟ عروضی تیجاریە. عروضی تیجاری ئللا ئەگەر بێت و ئەو مەڕ و ماڵاتەی بەکارهێنا لە مەڕعا بەرە لای کرد لۆ خۆ ئیدی چ شوانێکی لۆ گرت و هەم ڕۆژ دەیبرد و دەیهێنا و دەیبردن ئەوە پەیوەستە بە چ؟ حکمی چ وەردەگری؟ حکمی أنعام و بابەتانە وەردەگری. دليل الوجوب الزكاة في الأموال عروض التجارة يا الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم وكدري ما كسبتم وكي بدز دين هروها في الإبل صدقتها وفي البقر صدقتها وفي الغنم صدقتها وفي البز صدقتها. بس هي الثياب المعدة للبيع عند البزاز بريتي أو بەزازەکانی خۆم قوماش فرۆش. قوماش فرۆشیش کە قوماشی کڕین و فرۆش پێ دەکا عروضی تیجاریە. کەواتە لە چ دەدا؟ والثياب المعدة للبيع. کەواتە ئەگەر بێت و باسی بەزی کرد کەواتە هەموو شتێک کە لە بۆ کڕین و فرۆشتن پێ بکا کەسەکە دەیکڕی و دەفرۆشی دەیکڕی و دەفرۆشی دەیکڕی و دەفرۆشی حکمەکەی چییە؟ حکمەکەی عروضی چییە؟ عروضی تیجاریە. شروط وجوب الزكاة في العروض کە چەند شەرتێکمان هەیە؟ أن يملكه بعقد فيه عوض. کاتێک دەرێن عروض تجاری کاتێک کە تو بەدەستت هینایە بە مقابلی عوض شتێکت چییە؟ شتێکت بەخشیە. شتێکت چییە؟ بەخشیە. کابرا خانیەکی بە میران لۆ دەمینێتەوە عروضی تجاری نییە. بەڵام کەسێک خانەیەک دەکڕی و لە بۆ نیەتی چییە؟ هەردووک بوویتە تەملیکە بەڵام ئێکەچیان بە میراتە یەکیان بە چییە؟ بێکی عروضی. ئەوەکەی کە بوویتە میرە ساڵش کە پێستۆ حکومەکەی چ لۆ دەکەین؟ حکمیەوەی لۆ دەکەین ئەگەر بێت و نیەتی فرۆشتن بی دەرێن کاکە پێویستە لەو خانیە کە بەبەرت کەتیە پێویستە بیدی. ئەگەر بێت و نیەتی فرۆشتن نەبی دەرێن زەکاتی لێ دەکەوی؟ زەکاتی لێ ناکەوی. هیچ نییە. چ حکومەکی هەیە؟ هیچ زەکاتی لێ ناکەوی. چونکە عروضی تیجانێ کابرا بەچی بەدەستینە؟ بە میرات بەدەستینە. أن ينوي عند تملك المتاجرة به. دوو صفەتی گۆدن عروض تیجاری. یەکەمیان کاتێک بەدەست دەینی مقابلی شتێکت دایە، کڕیتت عوەضەکت دایە، بەدیلەکت دایە. دووەمیان کاتێک دەیکڕی ئینسانەکە نیەتی چ بی؟ نیەتی تیجارەت بی. کابرایەک زەوی دەکڕی، ئێستا زۆر کەسێ زەوی کڕیە، دە زەویەکەی لۆ کڕیە، لۆ کوڕی خۆی کڕیە، لۆ فرۆشتنی نەکڕیە. ئێوە خۆ زەوی ئەگەر بێت و لۆ کوڕی خۆی کڕی بی، لۆی گەورە بی سبێنێ بکاتە خانی ئەو باوکی. ئەزێکەی. دە کوڕی هەبی هەر یەکەکیان 1000 مەتر لۆ دانەبی یەک زەویەکان چی هیچ چییە؟ هیچ زەکاتی ناکەوتە سەری زەکاتی ناکەوتە چونکە ناستە هیچ قالبێک کە بەو شێوەیە بوو زەکاتی ناکەوتە سەرێ. بەڵام کەسێک کە نیەتیەوە بوو یەکەم جار نیەتی وا بوو کە لە بۆ کڕینە کڕین فرۆش، بەڵام لە بۆرەوەی نیەتی گۆڕا پاشەوەی نیەتیشی گۆڕا ئەوەش بە هەمان شێوە زەکاتی لێ نادا. المعادن والركائز آخر شت معدن ئەوەکەی بریتە لە زەوی دێتە دەرێ، لێرەش معدن لە مەبەستی زێڕ و زیوە، زێڕ و زیو هەرە هاتە دەرێ پێویستە زەکاتی لێ بدرێ. والركائز ڕەکائیزیش بریتە لەو خشت و زێڕ و زیوانەی کە دەبیندرێتەوە. ئینجا دوو جۆرە زێڕ و زیومانە، یان ئەوەتێ سەردەمی ئیسلامە یان ئێ سەردەمی چێ جاهیلیە. ئینجا ئەو ئینسانە دەبین تو ئەگەر بێت و زانیمانی مسلمانە چێ ئەوە حکمی لقیطەی لێ دەینێ ئەوە دەبی لۆ کەسەکە. ئەگەر بێت و نەمانزانی ساحێبەکەی چییە لەو کاتێ کەسەکە چی لێ دەکا دەبتە ئی خۆی، بەڵام لەو کاتێ پێویستە چی لێ بدە؟ زەکاتی لێ بدە. زەکاتەکەش لە پاش ئەوەی ڕێژەکەی دیاری دەکەین بۆ ئەجمعت الأمة على وجوب الزكاة في المعدن. ئینجا تو ئەو باسی زێڕ و زیوێ کرد، خۆ زۆر زۆر طبیعیە کە برای کە کانی بابرینکانیەکی هەیە کە ئاسنێ دەدەینی یان چەندەها معادینی لێ دەردەینی، یا ئێستاکە نەفت کاکە، خۆ نەفتیش کاکە خۆ قیمەتێکی هەیە. تو برێگاکە هەر کەسی نەفتی دەرهینا، چونکە مەسەلەی نەفت لە ئیسلامدا بۆ نموونە نەفت لە زەویێ من بوو، ئایا ئەو نەفتە دەبتە ئیمن نابتن ئیمن، ئایا حکوومەتی حکوومەتی ئەو بابەتە قسەی زۆر هەر دەکری، قسەی زۆر دەگرێت. ئەوەکەی لەسەر زەویە بەس تەنها ئیمالێکی، ئەوەکەی لە بنەوەش ئێویە. ئایا کاتێک پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرموێ الناس شرکاء فی ثلاثة النار والماء والكلى، ئایا حکمی نارەکەی لۆ دەکەی کە بیکەینە مولکی عام، یان دەرێ کاکە نەفت لە هەر شوێن دەردیتراوە، یان هەر کەسێک نەفتی دەرهینا با دەربینێ، بەڵام چمان چی دەکەین پێویستە لێ بدا؟ زەکات لێ بدا. کاتەکەی لێ بستینی و کابرایەکەش لە بەخۆی چییە دەچی ئیدی دەچی هاوڵەدا چییە بچی نەفت بفرۆشی. بەڵام ئێستاکە نەفت تەنها پەیوەندی بە چی هەیە؟ پەیوەندی بە سیادەی دەوڵەت هەیە. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين.